شەهدیە محەمەد کارە دەستییەکانی لە ئێرانەوە هێناوە و لە هەرێمی کوردستان نمایشیان دەکات و دەیانفرۆشێت. ئەو دەڵێت جاران خوازیارانی کارە دەستییەکانی لە هەرێمەوە ڕۆیشتوونەتە ئێران، بەڵام ئێستا بەهۆی دۆخی تایبەتی وڵاتەکەیەوە بە ناچاری خۆی کارە دەستییەکانی دەهێنێتە هەرێم و دەیانگەیەنێتە دەست کڕیارەکانی. چون ئیسە لەو لاوە کەمێ بازارەکە کز بووە بەخۆی ئەو خۆپیشاندان و شتانە گشتیارەکان ناتوانن سەردانی هۆرامان کەن بۆمان بە زەرورترە کە سەردانی ئەم لا کەین و وەسیلە و شتەکانمان لێرە عەرزەکەین چون ئەوسا کە ئاسایش هەبوو خەڵکەکەی ئێرا ئێراق بۆ ئێران سەردانیان ئەکرد ئەتوانی ئەیانتوانی لەوێ لێمان بکڕن بەڵام ئیسە وەزعەکە جۆرێکی لێ هاتووە ئەوان ناتوانن بێن ئێمە خۆمان ئەشیاکان تێرین لێرە عەرزەیان ئەکەین. زۆرێک لە خانمانی دەستڕەنگینی ڕۆژهەڵاتی کوردستان لە کاتی کردنەوەی پێشانگادا لە هەرێم کارە دەستییەکانیان نمایش دەکەن. خانمانی ڕۆژهەڵات ئاماژە بەوە دەکەن کارە دەستییەکانیان لە هەرێم خواستی زۆریان لەسەرە. وەڵا ئیشی دەسی سە شکور بۆ خوا حەمایەتەکەن خەڵکی ئەگرێ من ئەمە چوارمین ڕامە یەم بۆ ئەم پێشانگانە لە کوردستانی ئێراق لە ئەوەڵۆ نەیانە ناسی چون خۆشیان زۆر بە کەمی کار دەسی ئەکەن نەیان ئەناسی و حمایەتی وایان نەیەکرد وەلێ ئیسە شکور بۆ خوا کارەکەم ئەناسن و ئەیشزانن کە کاری دەسیە و زەحمەتی زۆرە کێشم لەسەری و کارێکی جوان و تایبەتە شکور بۆ خوا باشە. سەرباری ئەوەی بۆ هاتنە هەرێم خانمانی ڕۆژەڵات پێویستیان بە خەرجییەکی زۆرە، بەڵام بەهۆی داڕمانی بەهای تمەنی ئێرانی، فرۆشتنی کارەکانیان بە دراوی عێراقی بۆ ئەوان بەسوودترە. بەخاتر ئەوە کە پارەکەی ئێمە فرە ئەرزشی هاتکەسە خوارەوە وەختی ئێمە کە ئەم جلگەرە تیرین بۆ ئێرە هەم سوودی بۆ ئێمە خاسترە هەم ئێوەیش کە بەلای خۆمانە ئەیکڕن بە قیمەتێ خاستر ئەیەین پێتان. شەهدیە لە شاری پاوەی ئێران پێشانگای کاری دەستی تایبەت بە خۆی هەیە. ژمارەیەک ژنی دەستڕەنگین کاری دەستی بۆ دەکەن و ئەمیش لە بازاڕدا بەرهەمەکانیان ساغ دەکاتەوە. ئەو ژنانە کە خەریکی ئیشی ماڵە بن کاتێک دائەنێن بۆ دروستکردنی ئیشە دەستییەکان ئەو وەختە بە تەلەفون و بە وایبر و بە واتساپ و ئەمانە وێنە و شت ئەنێرین بۆ یەکتر و کە کارەکانیان حازر بوو من لێیان وەرەگرم و لە دوکانەکانا عەرزەیان دەکەم. کارە دەستییەکانی خانمانی ڕۆژهەڵات لە هەرێمی کوردستان پێشوازیی زۆریان لێدەکرێت. بەوپێیەی کولتووری ڕۆژهەڵات جیاوازترە و ژنانی هەرێمی کوردستانیش سەرسامن بە کولتوورەکەیان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.